ئەمە ئەو شەقامەیە کە ناسرابوو بە شەقامی سکەی قیتارەکە، زیاتر لە سێ مانگە شەقامی دوو سایدی شێخان لە سەیدسادق کاری تێدا دەکرێت، بەڵام تا ئێستا نەتوانراوە تەواو بکرێت. تەواونەکردنی شەقامەکە ئاستەنگێکی زۆری بۆ هاوڵاتیان و شۆفێران دروست کردووە و بەهۆی ئەوەوە زۆر ڕۆژ ڕووداوی هاتوچۆی ڕوودەدات، هاوڵاتیان پێیان وایە ئەگەر حکومەت مەبەستی بوایە بە کەمتر لە هەفتەیەک تەواو دەکرا و قیرتاو دەکرا. بەڵێنیان دا وتیان چاکی ئەکەین دوای چەندین بەڵێن و بێ ئەمسەراوسەر کردن ئەو بچاکردن کە چاکیان کرد و ئێسش بە نیوە ناچڵ بەجێیان هێڵاوە ئاوایان لێ کردووە کە لیان کردووە ناژێن بەلایە یانی هەر نە وەکو جارانی لێکەنەوە نە ئەوەیشە کاکە وەکو چاکیان کردووە بێن تەنها وەزم قیرتاوەکەی ماوە کۆنکرێتەکەیان کردووە دەست و چاویان خۆش بێ ئێوەرە کاکە تۆزێک قیری بێ باوەڕکە لەوە چێ هەرمی یەک هەفتەی پێ نەچێ جوان ڕێک و پێک چاکی بکەی و خەڵکە گیری خواردووە سەیری کە ئەمە جادەی ساید ئاوا ڕۆ ئەویە بەڕووی ئەوە ئەویە بەڕووی ئەوە هەردوو سایدەکە بۆتە یەک ساید یانی لە هەردوو سایدەکە هەر بۆ بە دوو ساید ئەم سیارە ئەڕوا ئەو سیارە یەت یانی کێشەیە بۆ مناڵ کێشەیە بۆ سایەق یانی بەڕاستی ئێمە ڕۆژانە هاتوچۆکەین بەڕاستی ناڕەحەتە بی لێرەوە ئەڕۆی بەڕاستی هەر زۆر جادەیەکی ناخۆش و یانی قەرەباڵخیشە زۆریش قەرەباڵخە. ئەڵێن پارە نیە کە پارە نیە دەستکاریتان نەکردایە لەبەرئەوە چەند جار کێشەی هادوشۆی تیا ڕوودا جادەیەکە هەڵیان کردە چاک ناکرێ بەتایبەتی ئەم شێخان و کەنی زەردە هەر زۆر زۆر یانی لە هەموو ڕوویەکی خزمەتگوزاری و دواکەوتووە جا داواکەین لە سەرۆکی شارەوانی داواکەین لە قایمقامە چەند جار لەم کەناڵە بەڕێزەوە قسە کرا کە شتێک بۆیان ناکرێ بەڕاستی ناڕەحەتی بۆ خەڵک دروست نەکەن ئەمە چەند جار ئەم جادە دەعامی تیا دروست بووە چەند جار کێشە دروست بووە بۆ خەڵکی ئەوە ئەیبینیت ئەوە دیمەنەکەیەتی لەوێ. لای خۆیەوە سەرۆکی شارەوانیی سەیدسادق هۆکاری تەواونەکردنی شەقامەکەی بۆ نەبوونی پارەی پێویست گێڕایەوە و ڕایگەیاند لە ئێستادا کارکردن لەو ڕێگایە ڕاگیراوە. پاش بڕینی ڕێکارەکانی و ڕێکارە یاسای هونەرەکانی لە ئێستادا ئەو چەکەی کە کۆمپانیا وەریگرتووە لە بانقی گشتی لە بەڕێوەبەرایەتی بانکی گشتی ناوەندی هەرێم لە سلێمانی لە ئێستادا ئەڵێن بەهۆی نەبوونی سیولەی نەقدی ناتوانرێت هیچ بڕە پارەیەک بۆ کۆمپانیاکە دابین بکرێت وەکو پێشینە لەبەرئەوە کۆمپانیاش ئێمە زۆر زەختمان لێکردووە فشارمان لێخستووە کە بتوانرێت لانی کەم ئەو بەشەی کە کۆنکریتەکەی تەواو بتوانێت قیرەکەی بکات بەڵام کۆمپانیا ئەڵێ من لە ئێستادا هیچ پارەیەکی ئەوتۆم لەبەردەستا نییە بتوانم ئیشەکە بکەم هەتا ئەو پێشینەیە بۆ خەرج نەکرێت. سەرچاوەیەک بۆ پەیام ئاشکرای کرد لەمساڵدا ناتوانرێت ئەم ڕێگایە تەواو بکرێت و گرفتەکان بەردەوام دەبێت. بینینی ئەم شەقامەیە و پەندە کوردیەمان بیر دەخاتەوە کە دەڵێت چاکی مەکە با خراپ نەبێت. حکومەتیش ساڵانە باجی ڕێگەوبان لە شۆفێران وەردەگرێت و ئەوەش کە دەبینن دۆخی ڕێگەوبانەکانمانە. سوەی محەمەد کەناڵی ئاسمانی پەیام، سەیدسادق.